ئێستا دەوڵەتی تورک چەند شاندێکی نادووە بۆ عراق و بۆ هەولێر با بڵین باشتر بڵین هەولێر بۆ عراق و هەولێر پێشتر هاکان فیدان وەزیری دەرەوە تورکیا دەوڵەتی تورک هاتە عراق و هاتە هەولێر لەگەڵ لایەنە سیاسییەکان کۆبووە با بڵین پەتەکە و یەنەکە و جێگرتوو ئیسلامیش بوون لەگەڵ تورکمانەکانیش دوای ئەو وەزیری بەرگری دەوڵەتی تورک هات بۆ عێراق دوای ئەو باڵیۆزی تورکیا چەندی دار و کۆبوونەوەیەکی دیکەی کرد لەگەڵ باڵیۆزی تورکیا لە عێراق کۆمەڵێک دیدار و کۆبوونەوەی کرد لەگەڵ بەرپرسانی عێراق و لەگەڵ باشووری کوردستان بەتایبەت بڵین پەتەکە پارتی ئامانج لە هەموو ئەو کۆبوونەوانە ئامانج لە هەموو ئەو کۆبوونەوانە ئەوەیە کە لە هەرێمی کوردستان تورکیا درێژە بە سیاسەتی داگیرکاری خۆی بدات و درێژە بە هێرش و بردومان و کوشتنی هاوڵاتیانی مەدەنی و زیاتر دروستکردنی بنکە و بارەگە لە هەرێمی کوردستان بکات و کۆدەنجیەک یان پشتیوانیەک لە باشووری کوردستان و لە عێراق دروست بکات دژ بە پەکەکە و دەیەوێت هەموو ئەو کە دەوڵەتی عێراق ڕاکێشێتە و دەوڵەتی عێراق و هەرێمی کوردستان ڕاکێشێتە ناو شەڕێکەوە دژ بە پەکەکە و دەشێوێت عێراق و هەرێمی کوردستان ئەوان شەڕەکە بکەن ئەوان بەکوژ بدەن شەڕێکی ناوخۆی کوردان دروست بکەن و خۆشی تەنیا سەیر بکرێت و چەپڵنیان بۆ لێدات و دەستان خۆش بێت و ئامانجی دەوڵەتی تورک هەر ئەوەیە لەوە زیاتر نییە و ئەم چەند ڕۆژەش دیسان لە ئەڵمانیەکە کۆنفرانسی ئاساییشی میونخەیە لەوێ دوێنێ بوو نێسیروان بارزانی و دووبارە هاکان فیدان کۆبوونەوە و هەفتەی ڕابردوو مەسئول بارزانی لەگەڵ ئەردۆغان لە دوبەی کۆبوونەوە هەموو ئەو کۆبوونەوانە ئامانج لێی ئەوەیە کە هەرێمی کوردستان و عێراقیش ڕابکێشنێتە شەڕێکەوە دژ بە پەکەکە و زۆرترین بتوانێت زۆرترین خاچی کوردستان داگیر بکات و بتوانێت لەشکرکێشی زیاتر بکات و هێرشی درۆنی زیاتر بکات و کردەوەی تیرۆری زیاتر بکات و ئامانجی ئەوەیە هەموو لایەنێکی کوردی لە باشووری کوردستان هاوکار و پشتیوانی بن لەو شەڕەدا کە لە ڕاستیدا من ناوی نانەم شەڕی پاکەکە شەڕی دژ بە گەلی کوردە چونکە لە هەر شوێنێک کوردێکە بێت لە هەر شوێنێک کوردێک شتێکی بەدەست بێت لە هەر شوێنێک کوردێکە بێت دەوڵەتی تورک لەو شوێنێ خۆتان دەزان لە ساڵی ڕابردوو بوو وابزانم کوردێک لە یابان ویستی بەرپرسیارەتیەک وەرگری لە شارە گەورەکانی یابان خێرا باڵیۆزی تورکیا لە یابان هاتە دەنگ و ڕێگەی نەدا ئەو کوردە پۆستەکە وەربگرێ خۆ لە یابان پەکەکە نییە بابەتەکە بابەتی دژایەتی گەلی کوردە دژایەتی بۆ لە ناوبردنی کوردە بۆ ئەوەی کورد لە هەر شوێنێک ببن بە تورک هەڵوێستی عێراق ئەوان سیاسەتیان بەو شێوە ڕوون کردوێتەوە بۆ تورکیاش و لە ئەوەی لە میدیاشا دەگوترێت ئەوەیە عێراق خۆی نایەوێت نە تورکیا هێرش بکاتە سەر عراق و باشووری کوردستان نە لە باشووری شەوە هێرش بکرێتە سەر تورکیا و بەڵام خۆی نایەوێت بە هیچ شێوەیەک بەشداری هیچ شەڕێ بکات لە دژی دەوڵەتی لە دژی پەکەکە ئەوە سیاسەتی عێراق بەو شێوەیە ئەوان نایانەوێت ئەوە ناسنە ژێرباری ئەو فشارانەی دەوڵەتی تورکیا و دەوڵەتی تورک دەڵێ ئەگەر ئێوە شەڕی دژی پەکەکە بکەن و لەگەڵمان بن و یعنی کە دەڵێ لەگەڵمان بن مەبەستی ئەوەیە بە چەک و بە سەرباز و بە ئەوانە لەگەڵ تورکیا هاوکار بن تورکیاش خۆی لە دواوە بێت و ئەمان لە پێشەوە بن و شەڕ بۆ تورکیا بکەن و بەڵام حکوومەتی عێراق ئەوە ڕەت دەکاتەوە داوان دەوڵەتی تورک دەڵێ ئێوە ئەو شەڕمان لەگەڵ بکەن ئێمە ئاوتان بۆ بەردەدەینەوە
بلام عراق تا است ام داو خریانه رخ دو تو همی نه بجداری هیچ شر بکات و نشی و ترکیه بهش شو لشکر کشی بکات و دولتی ترک به بنیاز ل بهار ده یا لهاوین ده اپراسیون چینو دست بکات اپراسیون چینو دست بکات او کوبونوانه زیاتر بو اویا هم عراق و بهرمی کردستانیش لو اپراسیونی هاوین دویا به هر دا بجداری اما اگر سیدی قصه کنی اردوغام که این هفته را بردو لدوبه کردی لکاتی گران اوی با ترشی اوا اگر سیدی قصه کنی حاکم فیدام کن اگر سیدی قصه کنی وزیری برگری ترشی اب کن قصه کنی ان با عرصان دلن اما پیوندی چی زور باش من لگل هولیر هیا والامی چی زور باش من لهولیر ورگتوه او ما اوش بو منادر که للان پارتی و همون بلانک پیدر او با بجداری کردن لو اپراسیونی که دیوید لدجی پکه که انجام بدات و هندک اما جو زنیاری لمنطقی بعدینان هیا که بابلین یارمتی سپای ترکیه را درید بایی که بنکه سربازی درست کرد و لروی امیری جاده درست کردون و لروی گاز و امشتانه و هاوکاری را کرد و قصه او برپرسانی دولتی ترکیش اماجه با اوی بداخل که هاوکاری که باش هبید والام دانویشی زور باش و گنجا و هبید با دولتی ترک اوش معینی گرانی هیوادارین که پاتی براستی خلایی که وانه کرد اما کچو که ما زرره یکم شد بخوای دوم شد به گلی کرد خلایی که سلیمانی زور رونه اویشو یکا دجی همو لشکر کشی دولتی ترکن و دجی همو هاو کاری کشن به دولتی ترک پیش کش بکرد و خلایی سلیمانی بابلین بگشتی باشوری کردستان بلان به طبیعتی سلیمانی به هیچ شو یک رازی نبن به هیچ جور هاو کاری هیچ لاین یک به دولتی پیشکشی دولتی ترکی بکرد و به طبیعتی لیره یا نکه با بلین یچیتی که حکمی سلیمانی بدسته حکمی پارزگی سلیمانی و سنوری بدسته رازی نبن لیچیتی حلویستی چی بابنی بلان حتی از سر یچیتی هیچ حلویستی چی با یعنی ارینی با دولتی ترک نبو تا اصلا هیچ بلین هر لبر آشه که هر رشکان و سزاکان لسه سلیمانی بردوامه لبروی که تا اصلا یه چیتی نجو تجرد باری فشارکانی ترکیه و جگه دلخوشیه و به سری میجو یه چیتیش بکی و سری قصکانی باول طالبانیش بکی لماوی رابردو که لپانیل کردی لحولیر و دولتی ترکیه به هیوا کرد لوی که ترکیه که یارمتی ترکیه بدن چکه او که امام جلال نیکرد و امام چا نیکرد لبرو بدوری دزن رید یه چیتی هیچ هاوکار یه چی ترکیه بکرد لو مسئله و سزاخانی ترکیه هر رشنگانی ترکیه شد بردام لبن بلا هر رشنگان هد چی بن لو زیاده نتر از که بای فروک خانه سلمانی دخست و و خلچی مدنی لیر کرد دو تا عمل جرشنگان هر بوش رنگ بردام بن بلا بدوری دزن رید چیتی بسیت جرف ساری ترکیه و خلچی سلمانیش هرگیز هیچ جور هاوکاری یک پیشش به دولی ترکیه بکرید رازی نبن و آمادن قربانی بخواه آمدن بلا آمادنین هیچ هاوکاریشی ترکیه بکن چکا برای سیاستی ترکیه استراتیجی ترکیه استراتیجیشی زار رونه اویش بریتی لناو بردنی گلی کرد لحشوین کرد هبید ترکیه رو بروی بتوا و ترکیه گورترین آمانجی اویا کرد لگل کرد بشار داد استا او کار دکد استا او پارتی رازی کرد و پارتی هی نواتا سر خد لوی دجی پکک شرب کرد دیوه یه شیتیش بینت بینت آن ریزا بو اوی بتوانید دکه دبینی پارتیش فشار لیه شیتی دکد لرگه جورا و جورا فشار لیه شیتی دکد بو اویج بیتا او بره بلام اما اگرش دوره یه شیتی بچتا جیر او بره یعنی چکا سزاخان بردوامن و هیچ آماجه یکیش للاین یه شیتی او نیه پیشانی بدد که هاوکاری یک و خلچی باشوری کردستانیش سینمانی به طیبتی نچ نجر باری او جور فشار و هرشانه که اردوغان و کاروردستانی دیکی ترکیه دیکن.